وەڵا هۆکارەکەی بەس گومرگ زۆریە. پێشتر ئێمە بارمان هێناوە بڵێین 150 هەزار گومرگمان ناوە، ئێستا ملیۆنێک و 200 هەزار دەدەین. وەڵا حکومەتی عێراقیە، حکومەتە. ئەنجارە مەنەفێسیشی نییە. ئێمە ئێستا من بارم بار کردەوە بۆ کەرکوک، خۆی بە مەنەفێسی حکومەتی عێراقی لەگەڵا بێ، هەر وەکو جاری پێشووە، هیچ مەنەفێس و هیچ چینێکی لەگەڵا نییە. ئێستا ئەمە کە بە حساب تۆڵێ بۆ حکومەتی عێراقی، ئەو وەسڵ لەگەڵ وەسڵی حکومەتی عێراقی ئەوەی پێشترە هیچ فەرقێکی نییە. یعنی ئەو مەنەفێسی کە تۆ بۆ حکومەتی عێراقی، سەیتەرەکانی حکومەتی عێراقی لێ وەرەگرن. قەرار وا بوو ئەگەر گومرگ زۆر کرێ، مەنەفێسێکی بڵێین لەگەڵا بێت، بۆ ئەوەی کە لە سەیتەرەکانە داغڵە بی. حەشدی شەعبی و حکومەتی عێراقی داوای ئەوە کە ئێستاش کە داغڵی شەبی ئەوە هەر نییە. یعنی کێشەی ئەوەشمان نەیە، کێشەی گومرگ زۆریمان نەیە، وەکو ساغ شوێنی ئیسراحەتمان نییە، هیچ خزمەتگوزارێکی تیا نییە ناو مەرزەکە، لە دیوی دەرەوە، لە دیوی ئێرانە ئەو شتانەمان زۆر کەم. پێشتر زۆری تیا بوو، 60 تا 70 ئۆتۆمبیلەی کرد، بەس ئەمڕۆ گەر سەیری کەی وابزانم هەشت باری تیا بوو. وەڵا گەراجەکەمان نیو سەعات دوورە، ئەنجارە ئێمە لە بەردرگای مەرزەکاین، گەراج هیچ پەیوەندیەکی بە ئێمەوە نییە، نە وەسڵیش وەرەگرین و نە هیچ شتێک، بەس 5000 سێنێ و تەواو. وەڵا ئێمە نازانین کێ، بەس ئەو نەیە ئەبێ پارە بەیت و ئەنجارە دوای چیتە ژوورەوە. وەڵا ئیتر ئەڵێ گەراجانەیە، 4 ڕۆژ مەرزەکەی لەسەرەوە داخرا. دیارە مەرزی تەوێڵە شۆشمێ مەرزێکە لە سووی ناحیەی بیارەیە، دەمێک ئەم مەرزە هەیە. ئەم مەرزە ئەتوانین بڵێین سفەیەکی شبه ڕەسمی هەیە، بە کورتەکەی نەبووەتە مەرزێکی نێودەوڵەتی. سەبارەت بە هاتوچۆی ئۆتۆمبیلی بارهەڵگر، زۆر بە شێوەیەکی چالاک هاتوچۆ ئەکرێ و لەلایەن ناحەیەکەوە تەنزیم کراوە، کۆنترۆڵ کراوە و بەردەوامین لە بەدواداچوون و چاودێریکردنی مەرزەکە. لەلایەن ئێمەوە کاڵا ناچێتە ئەودیو، چونکە تا ئێستا مەرزە نەبووەتە مەرزێکی نێودەوڵەتی و مەرزێکی ڕەسمی بە تەواوەتی، بەڵام لە ئێرانەوە هەنێ کەلوپەلی بیناسازی و هەنێ مەوادی نایلۆن و ئەوانە یەتە ئەم دیەوە. ئێمە فەرمانگەکانی کەرەنتینە، quality control، ئاسایش، شوڕتە، چاودێری خۆراک، پاسەوانی سنوور، سەرجەم ئەو فەرمانگانەی کە پێویستە لە مەرزێکی ڕەسمییا هەبێت، ئێمە توانیومانە بە هاوکاری هەموو لایەک ئەو فەرمانگانە لە مەرزی تەوێڵە شۆشمەیە بینایان بۆ دابین کەین، پێداویستیان بۆ دابین کەین و خۆشبەختانە ئێستا ئەم مەرزە حازرە بێتە مەرزی ڕەسمی. ژمارەیەکی زۆر ئۆتۆمبێلی بارهەڵگر لەم سنوورەیا هەیە و زەختێکی زۆر لەسەر مەرزەکەمانا هەیە و هەڵکەوتەی هەورامانیش وایە، لەبەرئەوەی کە ناوچەیەکی گەشتیاری و سەوزایەکی زۆری هەیە، تۆزێک کێشەی عەرزمان هەیە و ڕووبەری جادەکانمان یان ڕێگاوبانەکانمان وەکو پێویست نییە بەڕاستی. بۆیە ئەو گەراجە کە لەو سنوورەی خوارەوە دروست کراوە، لەو ناوچەی خوار دروست کراوە، بە مەبەستی وەستاندنی ئەو ئۆتۆمبێلە بارهەڵگرانەیە کە لە مەرزەکە کارەکەن، ئەمەش لە پێناو دروست نەبوونی ئیزدیحام و قەرەباڵغی سەر جادەکانمانە. ئێمە ئاگادار کراینەوە کەوا شتێکی وا لە ئارایە هەیە، ئێمە سەری خۆمان ئاگادار کردەوە بە نووسراو و پێمان ڕاگەیاندن کە ئەم کارە ئەبێت لە ڕێی یاساوە بکرێت و ئەو گەراجە سفەی مەعنەوی و سفەی یاسایی خۆی وەربگرێ، ئەو کاتە ئەتوانن. دیارە بە پێی یاساش هەر کەسێک کە مەنفەعەتێک ی دەست دەکەوێت، لە بەرامبەرا مقابلێکی هەیە کە ئەو مەبلغە پارەی بۆیان دابین کراوە. ئێمە هاوکاری سایەقەکان بووین و تەنسیقمان لەگەڵا کردوون. ئەوەی من ئاگادار بووم ئێستا هەردوولا ڕازین بەو ئیتیفاقەی بەینی خۆیان.